سەبارەت بە پاراستنی سروشتی کوردستان کە لەمەو دوا سەیران و سەیرانکردن زۆر دەبێت، کاتی بەهارە و نەورۆز هاتیە و خەلک زۆر سەردانی دەرەوە دەکات بۆ گەشت و سەیران، پێویستە لەسەر ڕاگەیاندکاران و لەسەر حکومەت ئەوەیە کە هاولاتیان ئاگدار بکاتەوە و ڕێنمونیان بکات بۆ ئەوەی کە زبر و خاشاکی خۆیان لەگەر خۆیان لە پاش سەیرانکردنی خۆیان هەلبگرنەوە بۆ ئەوەی سروشتی کوردستان بە جوانی بمێنێتەوە و جوانتری بکەین. بەڕاستی ئێستا کە کەسانێکی زۆر ئەچن بۆ سەیرانگاکان و بۆ گەشت و بۆ ئەوەی کاتێکی خۆش بەسەر بەرن، پێویستە کاتێک ڕۆیشتنەوە جێگاکانی خۆیان پاکەنەوە، بە تایبەتی ئافرەتان کە زۆر ئەمە ئیشی وانە، هەر لە ناو کوردستانی خۆشمان ئەمە زیاتر لایەنی ئافرەت زۆر ئەکتیڤترە و هەروەها دەبێت منداڵان و پیاوانیش بە هەمان شێوە ئەوها ڕابێنین کە ژینگەکە لە دوای خۆیان کۆ بکەنەوە و بە تایبەتی ئافرەتان کە کۆی بکەنەوە چونکە ئەمە لە ماڵیشەوە هەر ئەمە ئیشی ئەوانە و وا لێی ڕاهاتوون. ڕاستی پێویستە هاوڵاتیان لە کاتی گەشت و گوزاردەکاندا زۆر بە ئاسایی و زۆر بە جوانی پارێزگاری لە ژینگەی کوردستان بکەن، لەبەرئەوەی ئەو ژینگەیە هەر بە خۆمان جاریشتر دەچینەوە سەفرە و شەرت نیە هەر خۆمان پیسمان کردی خۆمان پاکی بکەینەوە. پێویستە هەر کاتێک چوی هەر شوێنێک بە پاک و خاوێنی لە ناو عەلاگەیەکی زبڵ پێدا پیسەکانی خۆت و ئەو ئەشیانەی کە زیادە فڕێی بدەی لەوێن دەرێکە و هەڵی بگرینەوە و بینینەوە لە ناو سەلەی تایبەت بە خۆڵ و شارەوانی.